نیەتم هەر ئەوە بوو هەموو میللەتی کورد یەکگرتوو بێ، هەموو میللەتی کورد ئێمە ئا ئاوا دەست خەینە ناو دەستی یەک، لولەی تفەنگەکان ئاڕاستەی ئەو دوژمنە بکەین، ڕژێمەکە بکەین، نەک بیکەینە سنگی یەکتر و ئەو نوشتانە. من بە هەموو شێوەیەک نیەتم زۆر زۆر چاک بوو بەرامبەری میللەتی کورد. میللەتی کورد میللەتێکی موسوڵمانە، میللەتێکە کە موسوڵمانە، ئەوەش جمهوری ئیسلامییە، تەبعەن ئەویش بەراستی جمهوری ئیسلامی منشورە کە چیە بەڵام من داواکاریم لەوە هەیە هەموو میلەتی کورد یەک هەڵوێست بێ هەموو میلەتی کوردی یعنی یەکتر ئاوەن یا ئەملاولا یەک ماچکەن و دەست خەنە ناو دەستی یەکەوە و داواشم وایە وەکو جمهوری ئیسلامی کە ئەوش مسلمان و ئێمەش خۆمان مسلمان زانین ئەمەندە موشک باران و ئەوەندە ینی هێنمان نەکات لە منتیقەیە بمانەوێ بیگواژە ئەو ئەگەر بیەوێ وانە ئێمەش هەر مسلمانین ئێمەش هەر کوردین یانی بەم شێوەیە لەگەڵ ئێمە بکرێت ئەمە شتێکی خراپە داواکارم داواکارم لە هەموو دنیا بەڕاستیانی کە جارێک کەشتی وا ڕوو نەداتەوە بۆ میلەتی کورد و ئەمانە کاکە بەڕاستی من هەڵوێستمان دایمی خوای ئێمە وەکو میلەتی کورد هەڵوێستمان باش بووە هەڵوێستمان خراپ نەبووە تێگەشتی بەڵام زۆر هەیە لەم لاو لەو لاو لەو لا کێشە و مشکیلە و ئەوە ئەو بۆی دروست دەکەن و بۆی دروست دەکەن ئێمە لەگەڵ ئەو کێشە و مشکیلەیەشا نین هیوادارم کە ئیشەڵا بە تەواوی یانی جارێکیکە مشکیلە و ئاژاوە دروست نەبێتەوە لەم کوردستانەیا و تێگەشتی ئێمەش بە هەقەت بە سەربەرزی بژین بەم شێوەیە و تێگەشتی هەموومان پێکەوە بین وەکو برایەکی باش و دەست خەینە ناو دەستی یەکەوە و تێگەشتی یانی هەموومان یەک هەڵوێست بین و یەک بین کاکە. لەم مەسەلەیە ئیتر من داواکاریشم هەیە لە هەموو وڵاتانە نەکو ئەوە لە ئێراقا بۆ کیماباران نەکراوین بۆ ئەنفال نەکراوین بەڕاستی ئەم هەموو میلەتی کوردیان چی لێ کردووە کاکە بزانە لە هەڵەبجە چەندەها شەهید دیراوە وانە چەند لە بادینان چەندەها شەهید دیراوە ئەم هەموو شەهیدانە کە دراوە بەم شێوەیە ئەمە کارێکی ئینسانیە ئەمە کارێکی ئینسانی نییە مسوڵمانەتی بەم شێوەیە نابێ باوکم. ئاخر ئەمە شتێکی باش نییە شتێکی ڕاست نییە بەڕاستی من قەت دەگەڵ ئەو ڕەهەیانیم بە هیچ شێوەیەک ئەوەی کە مسوڵمان بێ و ڕوو بکاتە ئەو خوایە ئەبێ هەستێکی پاک و هەڵتێکی چاکی هەبێ بەرامبەری هەموو میلەتەکە و بەرامبەری خۆمان ئەمە نابێ نێتمان خراپ بێ نابێ نەرم ئەوەی نێتی خراپ بێ ئیتر ئەوە هەواڵە بەخوا بێ ئەوەی کە نێتیشی باش بێ ئیشەڵا خوا دایمی خوایی بە هەموو شێوەیەک پشتگیری شێکا و تێگەشتی. زۆر بە داخەوە ئێمەی میللەتی کورد لە هەر چوارپارچەی کوردستان ئەوەی کەوا بەرامبەر بە ئێمە ئەکرێ هەمووی لە هینی خۆمانە یانی لە ئەوە لە یەکگرتنی خۆ لە یەک نەگرتنی خۆمانە هەر یەکێکمان بەلای یەکێکا ئەڕۆین هەر یەکێکمان بەلای یەکاک ئەڕۆین ئێمە کە هەرچی بکەین هەر چوارپارچەی کوردستان ئەمە ئێرانە ئەمە ئێراقە ئەمە تورکیایە ئەمە ئەمەیە ئەمە ئەمانە هەر هەموان دوژمنی میللەتی کوردن و خۆیان بە دوژمنی میللەتی کورد دەکەن و و هەوڵ و تواناشیان بۆ ئەوەنە بە تایبەتی تورکیا ئێران ئەلەم سەردەمە تورکیا و ئێران ئەوەی کەوای کەن لە لە هیچ هینێکی مرۆڤایەتیان نییە بەڕاستی ئەمە یەکێکە لەوانەی کەوا ئەوانەی کەن ئەوانەی ئەوانەی کەن فەقیر و هەژار و مناڵ و گەورە و بچوک بەیەکەوە تەڕ وشک بەیەکەوە ستێرن زۆر جێگەی داخە زۆر جێگەی داخە ئێمەش لەناو خۆمانە ئەوە ئەوەنە نین کەوا یەکگرتوو بین بەیەکەوە هەموومان یەک دەنگ و یەک ڕق و یەک هینمان هەبێ بەرانبەر بەو دوژمنانی هەر چوارپارچەی کوردستان هەموو یەکگرت بین هەرچی چەندێک خۆی لە هەموو بیر و بۆچوونێکا جیاوازی هەیە لە هەموو هینێکا لەوانەیە من بیر و باوەڕم نەوعێتر بەڵام وەکو کورد هەموومان کوردین پێویست ئەوەیە ئێمە یەک بگرین ئەگەر یەک بگرین من ئومێدم هەیە و ئومیدەواریشم و ئومێدیشم هەیە بە یەکگرتووین ئەتوانین ئەنجامەکانمان بەدەست بێنین وەکو گردەوە هەتا ماویشم و هەتا ئەو ڕۆژەیش ئەمرم لە پێناوی حیزبا نا بەڵام لە پێناوی کوردستانا ئامادەم خۆم بەخت کەم و لە ناو خوێنەکەی خۆما بگەوزێم لەبەر ئەوەی تاریخێکم هەبێ پاشەڕۆژ بڵێن ئەمە یەکێکە لەو کەسانەی کە ئاوا بەو شێوەیە خەبات و تێکۆشانی کرد.